کاتژمێر 11:20 دەقەی پێش نیوەڕۆی ئەمڕۆ لە ناو بازاڕی پارێزگای هەڵەبجە لە نزیک مزگەوتی دارەلئێحسان ڕووداوێکی شەڕکردن ڕوویداوە لە نێوان دوو هاوڵاتی. ئەو دوو هاوڵاتیە کە پیشەیان پاکەوانە لە کۆمپانیای گایرێکس کارەکەن، بەڵام ئەم سەر لە بەیانییە لە کاتی کارکردنیانە نەبووە وەکو هاوڕێ هاوڕێی یەکتری لە ئەنجامی شەڕ و دەمەقرا لە ناو بازاڕی هەڵەبجە. کەسێکیان دوو چەقۆ ئەدا لە کەسەکەی تر و بریندار دەبێ ڕەوانەی نەخۆشخانەی فریاکەوتنی پارێزگای هەڵەبجە دەکرێ و لەبەر سەختی برینەکەی لە نەخۆشخانەی فریاکەوتنی هەڵەبجە گیان لەدەستدا. ئەو کەسە کە گیانی لەدەستداوە تەمەنی 32 ساڵە، بە ناوی حاسین، پیشەی پاکەوانە، دانیشتووی پارێزگای هەڵەبجە، گەڕەکانی خۆشکەیە، ماتۆرسکیلێکی سێتایاشی پێبووە و لە شوێنێک لە نزیک ڕووداوەکە دانراوە لەوێ. و کەسی بکوش مواردی 1995، ناویشین عین عینە، پیشەی پاکەوانە، دانیشتووی پارێزگای هەڵەبجە، گەڕەکانی خۆشکەیە و ماتۆڕێکی دووتایی پێبووە و دوو چەقۆی داوە لە کەسی تاوانلێکراو لەبەر سەختی برینەکەی لە نەخۆشخانەی فریاکەوتنی گیانی لەدەستداوە. و تۆمەتبارەکە دەستبەجێ لەلایەن هێزەکانی پۆلیسی پارێزگای هەڵەبجە. بنکەی پۆلیسی فریاکەوتن لە شوێنی ڕووداوەکە ئامادە بوون، دەستگیریان کردووە و لە کاتی ئێستا بە بڕیاری بە ڕێزدادوەری لێکۆڵینەوەی پارێزگای هەڵەبجە بەندکراوە لە بەرەبەرەتی پۆلیسی پارێزگای هەڵەبجە.